کاتتان باش ئازیزان پێخۆشحاڵم وە جارێکی تر لە ڕێگەی بەرنامەی گەشتەکانی ئەو دیوچە بووین بە میوانی ئێوەی هێژە. بەرنامەی گەشتەکانی ئەو دیوچە ئەم جارە ڕووی کردووەتە گەورە شاری ورمێ یان ڕەزاییە. ئێوە لە پشتسەری من بەشێک لە شاری ورمێ بینن کەوایە هاوڕێمان من با پێکەوە ئەم شەو بڕۆینە شاری ورمێ و ئەو شارە باشتر بە ئێوەی بەڕێز بناسێنین. فەرموون. dar hejiro ke gam revino ke ئازیزان لە شاری ورمێ ئەڕۆینە خزمەت بەڕێز مامۆستا عەزیزی نیعمەتی نووسەر و ڕەخنەگری ئەدەبی و سەردەمانێکیش لە گۆڤاری سروە لە بەشی کرمانجی کاریان کردووە لەسەر کار و چالاکی و هەروەها ئەو بەرهەمانەی کە نووسیویانە و چاپ و بڵاویان کردوتەوە لەگەڵیانە وتوێژەکەین ئێوەش هاوڕێمان بن. ئەو بەرهەمانەی کە تا ئێستا کە چاپتان کردووە پێشکەش بە کتێبخانەی کوردی کراوە بۆ ئێمە باس بکەن کە چین و تا ئێستا چەند بەرهەمتان چاپ کراوە. بەرهەمێن من بەگشتی لەسەر ئەدەبیاتێنە وێژە کورمانجی و هەمژی سۆرانی بوونە چەند پرتوکێک و هاتنە چاپکردنیە من ئەو کۆمچیرۆکێن کوردینە یەن مۆدرن و هەم سۆرانینە هەم کورمانجینە ئەو من بە ئینگلیزی وەرگەڕاندیە و لە هەولێرێژی بە هاوکاریە یەکەتیە نوویسەرین کوردستانە هاتیە چاپکردن. پشتی هنگیمە دوو ژمارە تایبەتنامەیە کورمانجی وێدەمەیەک و مامۆستا ئەحمەد قازی و ئەوانە سروە لە ئۆرمیە بوو مە دوو تایبەتنامە کورمانجی چاپکردنە دوو ژمارە بوون ژمارەیەکی من و کافی علەوی و ژمارە دوێژی و ئەوە لە بەردەستی منە سەید جەلال نظامی ئەو دگەل بەرێژی دگەل گۆوارە سروێ نێزی 10 ساڵە هەوکاریە من هەبوو وەکو هەلبەست دوو دەفتەر هەلبەستی منژی چاپ بوونە کو لە بەشانخانەیە پێنووس تەهرانê çapkirine yek mistek tijî axe ya dinê jî gavek tabaranê ye ew jî hatine çapkirin û pirtûkek min li ser rexna edebî gotarên rexneyî ku nêzî 6-7 gotaran e ew sê yan 4 gotar li ser memzîna xanîne û gotarek li ser destpêka helbesta azad li Kurdistana Îranê ye ku bi Swareyl Xanîzade ve destpê bûye û destpêka helbesta azada jinan li Rojhilatê ku ew gotar jî li ser helbestên Jîla Husênî rehmetî ne û yek du gotar jî li ser çîrokên gelêrî yan folklorên Kurdî ne ew kitêb jî heye du kom çîrokin ku ew jî min ji Kurdî bi Farsî wergerandine Ferda Behar Lebxend Mîzenet ku Kurdiya wê helbet balorka şekerê bû û çîrokek jî di nav wan da bi navê Sibê Bihar digirnije bû ku ya Mamosta Hesen Silêwanî li Duhokê ye û ew min bi Farsî wergerand li Weşanxaneya Pênûsê hatiye çapkirin û ya dinê jî komçîrokek bi navê Kurdiya wê dema firişte direvin bû ku min navê çîrokeke wê bi navê Dadigeh danîser ew jî ya İsmaîl Hacanî ye hevalekî me çîrokên bihêzin ew jî li intişarata yan Weşanxaneya Pênûsa Tehranê hatiye çapkirin ew şanoya MDA ku min iqtibasek kir li şanoya Orîpît ew jî me nivîsî û هاوینا بوری هات شانو کرن چو سر صحنه
و الجشنواره یا فستیوالا نانتوایی و الفجر جهاد قبول کردن و هات اجرا کردن به کردیا کرمانجی دو پرتوکه مجی آماده چاپن اوانه جی هنه من شاندنه بو مجاوزه از انشاور مجاوزوانم حتی بین یک آوین اشکاوه که اوجی رخنو هرمنوتیکه لسر هلبستن سورانی همیه هلبستن بجین آزادن کردستان باشور همجی کردستان ایرانه یعنی هر دو بشت دهنه اوجی آماده چاپه از شاور مجاوزاوه ما و پرتوکه دنجی هیا لسر فارسی اوجی لسر زمان ناسیه مروری بر پیدایش علم زبان شناسی اوجی رکریه بو مجاوزه و او نزی 7-8 پرتوکان ما چاپ کرنه و هنجی آماده چاپن و از هویدارم که ام بکارن اوانه بگینین دست بردنگ و خوینرین خو بەڕێستان وەکو ڕەخنەگری ئەدەبیش ناسراون بارودۆخی ڕەخنەی ئەدەبی لە کوردستان بەگشتی چۆن ئەبینن؟ بسیارێک پڕ باشە ئەلبەت دەما ئەم باسا وێ ئالیە کوردستانی دکەین دەبێ ئەم کۆ هەم باسا پشکا سۆران بکەن هەمژی پشکا کورمانج بکەن بڕاستی لە پشکا سۆراندا رخنا ادبی گلک پیشکەوتیە یعنی هاورێ دیگەل هەلبەست و چیرۆک و ڕۆمان و ئەوانە بە هەر حاڵ هەن ئەگەر و دەلیلی خۆشی هەنە لە ناوە کورمانجên کوردستانە ئیرانê بۆ جارایەکێ من هەم هەلبەستە ئازاد داناساندن وەکو هەلبەستی ئازاد بنویساندن هەم jî ew çend salek û ez hewl didim rexna edebî bînim nawa gencan ew kesên ku kar dikin li ser edebiyatê niha hêdî hêdî ew yek du sê sala hêdî gencên me jî û ew kesên ku li ser edebiyatê kar dikin agadarin ku tiştek bi navê rexna edebî heye û pêwîst e ku di nava kurmancan de hebe ئازیزان کاتێک لە ورمێ دەیت بۆ ناوچەی گەشتیاری بەند و لەوێەوە بۆ مەرگەوەر لەسەر ڕێگا بەنداوێکی لێیە سەدێکی لێیە بە نێوی سەدی شاریچای کە سەدێکی گەورەشە چەند گوندێکی خۆش لەسەر چۆمەکە هەیە و زۆر خۆشن لە پشت سەری من ئێوە بەشێک لە بەندا و سەدەکە بینن با بڕۆن سەردانێکی ئەوێ و چەند وێنەیەکیش لە گوندەکان ببینین دوماڵی پاکی باخێک دەروێنم لە جوانی لە تێگزێ دوماڵی پاکی باخێک دەروێنم لە جوانی تاسەی وشکەلانی تین و دەبەم ئەم ئەترێکن درشتە دەرباز بووین زەحمەتیان مەزن مەدیتن ژیان مە پرەنگێکی دنیاسی ji ber hindê
از بوم شهادی گلک بویران كيفا؟ ريكا درست فا راست بيجت ام چه بکن؟ چی هم برزه بوی؟ نانا وزاني بچی کاتی بابم از در رای نبود و اول رکا درسته از در بریا وکم لە شاری ورمێ ئەڕێنە لای خاتو بەهاری معروفی ئاکتەری سینەما ئەمانەوەی لەگەڵیان ناوتوێش بکەن لەسەر کار و چالاکیان بزانین چیان کردووە و بەرنامەی داهاتویان چییە. تا ئێستا از 5 ساڵ از بواری سینەمادا شۆل دەکەم. دەستپێکی فیلما من فیلمە درێژێ دایان بوو و از من ڕۆڵێ سەرەکی هەبوو. پشتی ئەو من تەنووکە 8 فیلم از بەشدار بوومە، هەموو 8 فیلمیش 2 فیلم نەبیتە مابەقی از ڕۆڵێ سەرەکی بوومە. 3 فیلم من دەرە وڵاتێ یعنی کوردستان باشوورم شۆلگیریە. پاشه بچگل بازیگریه من بکستیجی یعنی طراحی جلوبرگش مکریه. جلوبرگ کردی؟ جلوبرگ اکتر بازیگر. ولا سینما لبوار سینما وەکو بێسڵ جلوبەرگیش زۆر باش. تا ئێستا لە فستیڤاڵ و جەشنوارەوانە بەشداریتان کردووە؟ بله لفستیوال فیلم دوهوک از بوم به بونه میوان تایبت چون من 2 فیلم هبونا فستیوالا فیلم دوهوک فیلم بلند دایان بو فیلم کرت گرانه و پشت هنگ از نو فستیوال فیلم سلیمانیه 4مین فیلم فستیوال سلیمانی از میوان تایبت بوم. پشت هنگ انشالله کو فستیوال فیلم مسکو از ببونه میوان تایبت سال 2021 از بشتر بوم. ئەمجار تا ئێستا بە خۆت نەکەوتیتە بیریەوە کە خۆت دەرهێنەری بکە یان بنووسی لە بواری سینەما؟ والله راستی بخوازن از فیلم کرده فیلم که مهیا که متشکریه فقط اوی کو شغل سینما کری بید تزانید اسپانسر و تهیه کننده پیدا کردم بو فیلم کرد کلا زحمته از لیده گرم انشالله که بو سال دی از ببونا در هنره که ببونا کارگردانه که از بشم ناو فستیوالا بشدار بم ببونا کچکه که کرد باجار ورمیده. لەلای خۆت کام یەک لە فیلمەکانت پێ باشترە؟ والله همو فیلم باشه نظر مده چون بازیگر اوی ناوه نبید بو بازیگری او شوله ناکد ولی کرسترین سخترین شول من فیلم دایان بود چون گو هم تجربه اولی ما بود هم لوکیشن گلک زحمت بود یعنی ما جیر 14 درجه ما شول دکر گل جیلی که گلک نازک دایان فیلمی از بهروز نورانی پور برنامه سینماهای سراسر کشور. داستان فیلم دایان یه داستان پشتی شرک و 4000 جن سوری آواره دبن بخاطر شر داعشه و خانواده ما تایبت نقش من ودری از کچک مزنه مالمو یعنی چاودری خوشکوبرای خادکم و گلک مشکلات بومدیت پیشو فیلم دایان گلک لوکیشن هبون و گلکی شولکی سخت بود چون ما لوکیشن سار هبون بفر هبو آو هبو بازیگر دبی یعنی او رولانه او حسانه نوع شرایط سخت اجرا کرده با یعنی کات هبو از سرچیا محمد خوشگو برای فلج هبون دبی سرچیایی که تجی برف از وانه ببم از بازیگرم نکارم بیجم نه شولا منه ام دبن چون صار فشار سرما 14 درجه جیر صفر ام نو آویده در باس بونه مدلیست و
کاتێکیدا ئەنی هەند فشار سەر بازیگەر هاتبوو و ئەس بێهوش کەتم و وەختی چوومە دکتۆرە گوتووە گە 5 دقیقە درەنگتر هاتووە کچکە بازیگەرە جانەخە دەستەدا و یعنی شرایط هەند سەخت بوو یعنی ئەس دەخوازمەوە بێژم وەلی شۆلێکی تایبەت دەرکەت بەڵام نەتیجە ئاکامی باش بوو چۆن نەتیجای گەڵە باش بوو هەرچەند تدوین گەڵک بێڕەحمە گەڵک شۆل هەبوو و مەسەلەن ئەس بخوا قەرار بوو بەدەلێک بجێمە بێت ئەم ڕووبارە ڕات بە ناوانین ئەس بخوا ڕووبارە ڕات بووم ڕووبارێکی گەڵە سار و تدوینێتە ڕەفکاتێتە کۆلەنچوو یعنی بینەر ئەوانە نەدیت وەلی ما هەموو ئەو زندگی کرد ئەو فیلمە و نەتیجەکی باش بوو گەڵک فستیڤالە جەهانی چوو و ئەس گەڵە پێشادم و ئەس چیام بازیگەرە نەخشەوە لەو فیلمە بە ئەگەر شتێکەیە من نەمپرسیەوە ئێوە باسی بکەن ئشت کە من ببوونی کچکێکی کورد ئەدەخوازم ئەوە بێژم و خانەوادە ئاریکاریە کچکا بن پشتیوانە کچکا بن کە بواری هونەریدا بەردەوام بن و کچک بشن ناوێخوا باژارێخوا خانەوادەیەخوا پێ سەر بلندکن سەر بکەون جامعە تایبەت جامعەیە کورد پێویستە بوو کچکێ هونەرمەند پێویستە بوو جامعەیە کچێ هونەرمەند و پشگیری لێ بکەن حمایەت بکەن و جامعەیەکی باشمە هەبیتن کە تۆ باسی ئەوەت کرد منیش پرسیارێکت لێ بکەم ژنان و کچان بە تایبەت لە بواری هۆنەری کارەکان لەگەڵ چه ئاستەنگێک ڕوبەرون پرسیارێکی گەڵە جوانە بوو کچک تایبەت کچکێ کورد گەڵە زەحمەتە و بشن جامعەی هونەریدا بەردەوام بن چونکو گەڵک چاوێ خراپ سەیری دەکەن یعنی کچکە تنەیە واردە جامعەیەکی هونەری دەبیت هەر قشتێکی دیت وەلی ئەوە دەبە بزانن و ئەگەر باوەریە بە کچ بکەن هەرکی دەری بە کچ دەشێت و شۆڵێ خەبەر دەوام بکات یعنی بۆ کچ گەڵە قورسە یعنی خانەوادە بیت حمایەت نەکات نەشێت ئەو شۆڵێ دامە بدات کچکە جامعەیە تەرد کات نەشێت ئەو شۆڵە بکات و ئەو چۆن کچە نەشێت ئەو شۆڵە بکە وەلی ئەگەر ببوونێ کەسێکی هونەرمەند سێری بکەن سەحکەنێ یعنی ئەو مشکلانە هەموو ڕاف دەبیت وایە خۆب هەیە عزیزان من لە شاری ورمێم لە کلیسای مەریەمی مقدس ورمەیەکە لەو شارانەیە کە کلیسای زۆری لێیە ئەم کلیسایەکە لە گرنگترین و مهمترین کلیساکانی دنیاە واکە ئەڵێن یەکەم کلیسایە لە ئێران و دووهەم کلیسایە لە دنیا 3 نەفەر لە مەوبەدانی زەردەشتی کە لێرە بوون پێشتر پێشەوە ئەگرە کلیسا بێ ئێرە ئاتەشگا یان بڵێن شوێنی ئاگر یان پەرستشگەی ئاگر بووە لە سەردەمی زەردەشتیەکانە ئەمجار ئەوان کۆچەکەن و ئەڕۆن بەرەو
بيت اللحم لەوێ یەکێ لەو مەبەدانە ئەزانێ کە یان پێشبینی هاتنی حەزرەتی مەسیح ئەکات هەر بۆیە پاشەوە ئەگەڕێتەوە ئێرە یان ئاتەشگاکە لە ئەبات و ئەیکا بە بڵێن بە کلیسا هەر بۆیە ئێرە یەکێ لەو گرنگترین و کۆنترین کلیساکانی دنیاە هەروە کە پێشتر ئاماژەم کرد یەکەم کلیسا لە ئێران و دووهەم کلیسا لە دنیا ئەم کلیسایە کلیسای ئاشوریەکانە ئاشوریەکان زۆرتر لە 6,000 ساڵ لەوە پێش هەر لە ئێران یان لەم ناوچەیە هەبوون و هەر بۆیە پێشی هەموو دینەکان ئەوان هەر هەبوون بەڵام دوایی هاتوونەتە سەر ئاینی عیسا مەسیح چەند مەزارگە لێرە هەیە هی گەورە پیاوانی ئاینەکەیان یان کەسایەتەکانی تر ئەمە زۆر کۆنە تامیر و نۆژەن کراوەتەوە لە بەشێکی ترا کلیسایەکی تازە کراوەتەوە ڕێوڕسمەکانیان لەوێ بەڕێوە بن ئەچین سەردانێکی کلیسای مەریەمی مقەدەسەکەین لە شاری ورمێ کە یەکێ لە گرنگترین و کۆنترین کلیساکانی دنیاە دلداریا ما بدد گفت شعر هر شعره حتی کو پیر بید تو گفت نه پیر هر پیره حتی کو شعر بید ام وقتی زمان شره مثلا آوه پرکی دار ما چه کرده بو درست به پاناتیا قامیونه که مازن قامیان کشکی آته با وی آلی یا وی آلی دیکتا نا آلی عزیزان بۆ ئەم بەشەی بەرنامەی گەشتەکانی ئەو دیوچیا لە شاری ورمێ یان ڕزایە ئەڕۆنە لای و هونەرمەند کاک ڕەسوڵی بانگین کاک ڕەسوڵ بۆ خۆی نووسەر و دەرهێنەری سینەما و شانۆیە لەگەڵیان وتوێژەکەین ئاشنابین لەگەڵ بەرهەمەکانیانەوە بەرنامەکانی داهاتوویان فەرموون چۆن بوو هۆگەریت پێیا کرد بە کاری هونەری بەتایبەت سینەما و شانۆ هنر درد دوتید وقتی انسان دردمند بیتن و اوتیش دینا سریوی که نشید عکس العمل که کنشکی باش خونشان بدد دید و وابسته به هنر دبید هست کرد به هنر خو اوتیشتی که قومیه چه سروی چه ملت و جماعت و حمولاتی و اوانه به هنر نشان بدد و پر 7 کیلومتر بود هم 3 ساعت آدیشون 3 ساعت دهات نه نده بو هم روجدا پیدا بشه نه دشمن مدیدی تو به قمپارا فقط شبه بیچرا بین روناهی ها مهه اره یەکەم کار کرد دەست پێ کرد چی بوو یکم کار شانۆ بیە
شانو مکار دکرد نزدیک ل 20 سال پیش و لیک اگه شانوی مک زور دنگ دو او وقتی 18-19 سال بوم شانو شول کرد سر نوه شیر و خط کو ارمیاد از دنگ دو و او باعث بود که از دیسا جیه اوره ادامه بدم و شانوی کار بکم. وکا در هنر نوسریان وکا اکتر آوانش کرده کی؟ از زورتر دنویسم نزدیک ل 7 و چند دانه شانو نامه مهنه نزدیک ل 20 دانه سناریو هنه چند مجموعه شعر مهنه و 20 و چند دانه جی داستان چیروک کرد چیروک می نویسینه. اما خب در هنر شانو جدی کم نزدیک ل 30 دانه شانو حتی نه هم بری سر دیکه سر صحنه نزدیک ل 20 دانه فیلم کرد و بلند می چی کرنه. زورتر کارم وکو در هنر و وکو نویسکار بیا اما چند شولی خود آجی وکو اکتورک بازیگرک مکار کریه که آخری وان 2 سال پیش بو فستیوالا حولیری مشانوک بربو وکو در هنر و نویسکار بو خوش تیدا لیست بو و خلاطه باشترین اکتور او فستیوال جی مبرد. تنها لکنگ فستیوال و جشنواره و بشتری تن کرد. خب فستیوال زور بونه تهران بویا فستیوال اورمیه بویا فستیوال سقز بویا ترکا وان بویا دیاربکر بویا حولی رژی ام 2 جار چونه و فستیوال وان بجدار بونه و که در هنری که کرد بشتر فستیوال شانو کردی سقز بونه اگر بمانه زور کرد خسارناسی فستیوال ها بکن چی من پیدا بیجی؟ فستیوال هبون وان باشه اما نبون وانی جی چه ضربه نشید تئاتر که بدد که او تئاتر ریشه خو نا اجرا بو ملت داناوه مشکل اصلی فستیوالی ما اوایه هنرمند ما تنبل کریه که فقط بو فستیوال بو اجرای که بو 2 جار چون سر صحنه به اصطلاح خواتا خوب بکن تلاشی خوب بکن و پاش فستیوالی دی کار نای تکرن و اول پاش چند سال ضربه وعده دادن که جماعت تئاتر فستیوال خود تئاتر دور دکوید یعنی تئاتر باعث بید دبته سبب که شانوکار و فستیوال نیزوگ لیگ بن و ملت دور بکون در حال جماعت عنصر 4 تئاتریه به جماعت ما تئاتر چنینه یعنی اصلا چتک بکو تئاتر ما چنا بید اما باعث بید که هم دبید کشکی زیرکتر بن فستیوال باعث بید وکو مارکتک وکو بازارک تئاتر نشا ملت بدد نک تئاتر نشا چند داورا بدد که امان قضاوتا خوب بکن و هموتش بشته خلاص بونه کاک رسول حتی نها چند برهمه و چابو وکو کتاب بله وکو کتاب چند شانو نامه می وکو ضد بشر وکو شیر و خط وکو برادمرن وکو به 8 اوانه هاتنه چاپ کرنه و مجموعه شعر که میجی دیسا چاپ بویا
و چندیش مقاله بونه که نا نشریات و مجلات دا هاتنه چاپ کرنه. متنەکان ئێوە یان ئەو بەرهەمانەی کە هەم بە نووسین هەم بە دەرهێنەری زۆرتر تاکید لەسەر چه بابەتێک بابەتی کۆمەڵایەتیە بابەتی چییە باسی چییە؟ زورتر کار من از نا کار خدا سعی دکم هر کارک ساختار خو هبید قالبه خو هبیتن اما تشتک که زور بومه فکره و شانوی می زور سوه دخابتن بحث جیانه بحث مرنه و او فلسفه که پیش جیانه و مرنه هیا جارو بار وکو کمدینه جارو بار وکو تراژدینه اما مرن جارو بار بو انسانه که دشید معنی و تراژیک بدد جارو بار خود مرن دشید بو کل جیان معنی و کمدی و گروتسکه که بدد ئێمە وەکو کورد خەوەنە سینەما و شانۆە هەینە یان نە؟ دشین بیژن نه دو دانه فستیوال چند دانه سفر دور ولات چند دانه شانو چند دانه فیلم نشین بومه معنی اوی بدن که ام سینما و تئاتر دخوازن یا نه بس تک ایره هیا دزانشانه وقتی من بحث نیازه که دکن که وقتی تشتاق تخاذت حبيتن بحث السبب دكان او هيكو حكو او سبب ام نیاز جامعه بستینن چه اتفاقك دكابي چه دبيتن مثلا هم تئاتر کردا بستینن چه دبيت آیا کردک دهید خربید بیجد ما بو شانو چنینه آیا ملت کرد جماعت کرد خرد بین بیجد ما بو ما شانو چنینه بو ما سینما چنینه وقتی چنا بیجید در واقع نخوازیدن یا اصلا هیچ تا نگشتی او مرحله که فکر بکرد که بو ولات خو بو آینده خو بو زمانه که پچکی ام بیجن ام نسلکن که خلاص بونه بو زمانه که پچکی بگن مرحله که دخوازن فکر بکن دخوازن فرهنگ و کلتورا خو حفظ بکن حکو فکر نکرد که بو او وقتی تشتک وکو تئاتر دخوازید تشتک وکو سینمای دخوازید او وقتی دشید ام بیم فکر بکن و ما بخوازید جماعت ما بخوازن که بوان تولید محتوای بکن تولید فکری بکن تولید اندیشه بکن و اوانج همو وکو قالبه که سینما تئاتر دشید هبید نه ام هنرمند ام سینماگر ام شانوکار ام بخو شول دکن کس نابیشتمه که هنگ شول بکن آن شول نکن کاک پەیامی محەممەد پەنا هونەرمەندی پەنجەزیێڕین لە شاری ورمێ لە بواری سازکردنی دەف و ژەندنی دەف کار دەکات. ئێمە هاتوونێتە کارگاکەی لە شاری ورمێ لەگەڵیانە وتوێژەکەین لەسەر کار و چالاکیان و گوێبیست و بینەری هۆنەریشیان دەبین لە دروستکردن و لە ژەندنی دەف ئێوەش لەگەڵمان بن.
سلااوەڕێزم هەیە بۆ ئێوەی خۆشەویست و بینەرانی بەڕێز ئەمن لە منداڵیەوە لە نێو دەف گەورە بووم ژەنیاری دەف نەبووم بەڵام باوکە مامم ئەوانە دەروێش بوون لە خانەقاو تەکیە منش هەر لە نێو دەفدا گەورە بووم بەڵام 5 ساڵە بۆ خۆم ژەنیاری دەفم و بە بۆنەی ژەندنی دەفەوە عەلاقەم پەیدا کرد کە دروستکردنی دەفیش فێر بووم و ئیدامێ بدەم. کەرەستەی کارتان چییە یان ئەو شتانەی کە لە سازکردن و دروستکردنی دەفدا بەکاری ئەبەن چییە ئەو وەسیلانە و کەلوپەلانە چین؟ ئەرزکەم خدمەتان کە دەف بەرعەکسی ئەوەی کە قیافە و زاهرێکی زۆر سادەی هەیە وەسایلێکی زۆری لازمە بەڵام مەسەلەن لە دارە کە بۆ کەمانە استفادە دەبێت لە تەڵقی مەسنوویە لە نەواری دۆریەتی لە هەڵقەیە لە میخکوب و زۆر شتی دیکە کە استفادە دەبێت. باشترین دار بۆ دەف چه دارێکە؟ ئەرزم بە حوزور دار لە دەفدا باش و خراپی زۆرە زۆر دار هەیە مەسەلەن وەکو داری ڕاش داری ئەفرا داری سەنوبەر کە کەیفیەتیان فەرق دەکات بەڵام لە دەفدا زۆرترین و مهمترین شت وەزنە بازەدارێک هەیە کە کەیفیەتی لەسرە بەڵام وەزنی زۆر سەنگینە ژەنیاری دەف ناتوانێت زۆر لەگەڵی دەف لێدا بەڵام لە کن کەیفیەتی دار وەزنی داریش مهمە. باشە ئەی باشترین پێست بۆ دەف؟ باشترین پێست کە لە قەدیم ئەیام پێستی تەبیعی بووە پێستی مەڕ بووە و بزم بووە و بەڵام ئەلان بە خاتری مشکلاتێکە لە پێستی تەبیعی هەیە کە دەنگی دەکەوێت لە سەرمادا خاو دەبێت گەرمیکان تەڵقی مەسنووی هاتووە جایگۆزینی ئەو پێستە بووە کە 4 فەسلە لە هەموو لە سەرما و گەرمادا دەنگی تاغیر ناکە. ئەو دەفانەی کە دروستیان دەکەن بۆ کوێ هەناردەیانەکەن ئایا هەر لە ناو شاری وەرمێ یان بۆ شوێنەکانی ترە بێ؟ دەفەکانی من کە برەندی ئێکۆ ناوێتی بۆ کولی ئێران پەخشی دەکەم هەموو شارێک بەڵام بۆ عێراقیشم ناردووە بۆ تورکیەش سادر دەکەم و تەنەوە ئیتر هیچم زۆرە. ستانداردی دەف ئەندازەکەی چۆنە ئەندازەی پانی دارەکەی و خڕیەکەی؟ ئستانداردی خڕەیەکەی قوتری دایرەکەی 53 ینی 52.5 تا 53.5 متغیرە ئستانداردەکەی و پانایی دەفیش ئستانداردەکەی 5.3 وەلی جەدیدەن چون خۆب نەوازندەی خانم زۆرە دێن پانایی کەمانەکەی بە خاتیرەوەی کە وەزنی بێتە خوارە کەمتر دەکەن و بازە ئەفرادێکیش 5.5 یا کەمانەی پانی خانەقاهی 6 سانتیش سفارش دەدەن و دەفتەژێنن.
کاک پێیان ئەگەر کەسێک دەفی بوێت بیاوێت بێت بۆ کارگاکەیەوە سەردانی کوێ بکە عنوان و ئادرسەکەتان کوێیە بە خااتیرەوەی کە ئێمە دەفەکان بە کولی ئێران دەنێرین مثلەن کەسێک لە شاری دیکەەوە ناتوانێت بە خااتری یەک دەف هەست دەبێتە ئورمیە بەڵام ئێمە ئادرسێکی ئینتەرنێتی ئینستاگرامیمان هەیە بە نێوی ئێکۆ ئافیشیال پیجی ڕسمی ئێکۆ لەوێ دەتوانێت سفاریشی خۆیان سەبت بکەن و ئێمە لێرەوە بۆیان ئێرسال بکەین کاک پێیان ئێساگە کە خەڵک پێکەوە ئەژیت و لە بڵێن ئاپارتمان و شقە و یان لە دۆروبەری یەک بۆ ئەوەی کە ئەو دەنگە مزاحم نەبێت بۆ ئەملا ئەولا چارە چییە؟ ئەرزکەمە خزمەتتان بۆ خۆتان زان دەنگی دەف زۆرە ئەوانەی کە دەستنە کلاسی دەف ئاموزش دەبینن نیازیان بە تەمرینی زۆرە و دەنگی دەف خۆ بێت تا لە ماڵێ جیرانەکان ئەوانەی ئەپارتمانیشەیە هەروانەی دایک و باوکی خۆمان ئەزیەت دەبن لەبەر خااترەوە ئەمن دەفێکم دروست کردووە بە نێوی دەفی سایلنت کە دەنگی زۆر زۆر کەمە کە هەر بۆ خۆت گوێت لێ دەبێ کەس ئەزیەت نابێت نە جیران نە ماڵێ دەفی سایلنتە. ئازیزان گەشتینە کۆتایی بەشی یەکەمی بەرنامەی گەشتەکانی ئەو دیوچیا لە شاری ورمێ بۆ هیوایەکە بەدڵتان بووبێ تا بەشی دومی بەرنامەی گەشتەکان لە شاری ورمێ ئێوە بە بەختەوەری ئەسپێرم.